دەڵێ سندت بۆ دەخۆم بە سوورەتی بەقەرە لەبەرەو چاوەی دەمرم دەڵێ لای تەسەقەرە لەبەر سەرسینژی دەمرم دەڵێ کشینە سوپەرە سومەزێ ژوانێ دوونێ بۆ یارم مەحتەبەرە دایشی ئاگای لێ نەبوو زانیم لێم بێخەبەرە دەرکەی ماڵێم لێ بکەوە دەلێم وەکە پەنزەرە بۆ بەندی دەڵاڵخانەی کوڕی ڕۆژی سەنگەرە سڵاو لە تۆنی مندانەی وۆم شادێ ئەو سەنتەرە سوسەنتەری تاتۆیە سوێندم بەو پێغەمبەرە سڵاو لە داون تاون تا گۆڤەندم ڕابەرە دووبارە بۆ گۆڤەندی بۆ بەندەی تازی سەرە بژی بژاری تاڵی ڕێزی تۆم لەسەر سەرە ئەو ئەمەیلی واتەهای نەڵێ لێم بێخەبەرە ئاگای لە عەبۆی بێتن زدی ئەو پێغەمبەرە خۆشترین کاتی ژینمم ئەو کاتەی تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم دەسەر ناگرم لە باڵت لەسەر تۆ بڕژێخینم خۆشم دەوێ بەدڵژیان سوێندەی ئیمان و دینم وەرە دەستم دەستۆکە ساڕش کە زام و درینم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕاسرینم ئاوات و ئارەزوومم تۆ ببیە هاوسەرینم بتکەمە خانی ماڵێ لانکت پێڕا هەژینم وا دەکە باڵای تۆمی لە باشتی بەرینم گۆڤەندی دەڵاڵخانەی دۆست و برای شیرینم سڵاو لە تۆنی منتانەی بەسەر بەرزی ببینم سوسەنتەری تاتۆیە سوێندەی ئیمان و دینم مادەم بژار لێرەبی واز ناکەم غەمژینم پایەدار بێ کاک بژار دۆست و برای شیرینم هەڵخزمەت کاک عەبۆیمە خوایە مەرجی نەبینم بۆ عەبۆی حەمید بایزی خوایە مەرجی نەبینم باچی پیاوی شێر دەکەم باڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەرنی جوانم دڕووی یاقوت و مەرجان ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لێ دەفتە زیندان دەست هەڵناگرم لە باڵای بەهێندە سوێند و قورآن دەڵێم ماوێزانت بم وام لێ مەکە بێ پەیمان ئاوات و ئارەزوومم تێردا بنیشیشان بەشار کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم بۆ کەسەی لیمۆت دەگرێ بە سەنگان بێزار بووم مەتاکوکەی هەموو مەینەت و گریان هەر پایەدار بێ عەبۆ دانیشتینە شان بەشان من بژارم خۆش دەوێ دەڵێم وەک عەلی خەندان بۆ کاک دیار ئەنوەری تازە کەتمە سەر بەندان دووبارە مامە دیار هەوای دەدەم سەد بەندان گۆڤەندی دەڵاڵخانەی خۆمی دەکەم بە قوربان سڵاو لە تۆنی مەندانەی مەشهورە لە کوردستان مەلا ئۆمەری شادن هەر پایەدار بێ کاروان ئەو ڕێبۆیم خۆش دەوێ بەهێندە سوێند و قورآن بۆ ڕێبواری مۆلیدە و یا خۆشحات بێ ڕەشۆژیان یا خۆشحات بێ ڕەشۆژیان بوارن هاوینم سیارم لەگونیدینم لە هەر سێکیان بپرسە دەڵێ عواری و پەرینە سێشیش دەردێن لە ماڵێ هەدری و ڕامی وانینم دوو شەماڵی سەرسینژان لە خۆخەیەک هەرمینە دەی بۆ دەستیان لێ نەدەی کارێک هەر ناگەینە نەڵاست بە قوربان بێ تا دەشتێ مامەزینە گۆڤەندی دەڵاڵخانەی ئێمە دۆستیەک دینە سڵاو لە تۆنی مەندانەی لە هەولێریە کەمینە هەر پایەدار بێ ئەمە بەندی بەندەی ببینە بۆ ئەمۆی عەبید بایزی خۆزە ڕەزا شیرینە پایەدار بێ کاکەردی بەو ڕەب العالەمینە بۆ فەرهەد زێرەوانیا تەسویرکەن بەو دربینە ئاگای لە بژاری بێ ئەو شای پشتەر زەمینە پایەدار بێ کاکاوەر پایەدار بێ کاکاوبیر ئێمە دۆستیەک دینە کوڕی مامە شازادیە بەو ڕەب العالەمینە لە خزمەتیدا هەمە بۆ ئەیوب کاکەمینە بۆ ئەیوب کاکەمینە
بێزارم زۆر بێزارم زۆر بێزارم لە هوەر زۆر پەشیمانم لەوەی ئەو ڕێگایم گرتەبەر پەشیمانم نازانم چۆن خۆمی لێبێن وەلەر ئەو ناوەی ئەو ڕۆحەمە لێم بووە بەژانە سەر لەو ڕۆژەی دەستم بێکرد هاتمە مەیدان و سەنگەر هەتا ئێستا مێناوە پشتم نەبووە یەک بەشەر پایەدار بێ کاک عەبۆ لە فەرمانی ناچمە دەر بۆ کاک دیار ئەنوەری پایەدار بێ ئیشاڵڵا لەنگۆ ناوم بێ خەبەر لەگەڵ عەمەی زەواری ناوەکەی دەخەمە سەر چاوەکانیان باز دەکەم دوور بن لە چاو و نەزەر دوور بن لە چاو و نەزەر سەبارەت بە کاروانی ئاوەدان مەلاوە مەرە شیرنی دەڵی نەباتی خۆ دەڵی یاوی حیاتی ئەو قسایە بووە دڵدارم ئەوەڵ ناسیم لە چاتی دەیگۆ گەرسەهوو نەبم تۆ ئەمە زنزیباتی هەولێرت لەسەر ژێرم شاری بنەعرە و قەڵاتی خدا بۆ خۆی دەزانێ هەڵاکە لە دێیاتی با لەسەر تۆ زیندان بم لای پارتی دیموکراتی شەقەی دێنم لە کوڵمان وەک دەماچەی کڕواتی بۆ ئاگرینی فەیزە دڵخۆشبی لە حیاتی بە شادی عەمەر ڕەشید دەزانم کارە ساتی ڕێبوار گۆڵدی دەدوێنم بیبینم بە تەپاتی بۆ بەندی تەڵاڵخانەی بۆ دەڵی ماتی ماتی بۆ کاک بژاری تاڵی دڵخۆشبی لە حیاتی لەگەڵ ئەو کاکەردیەی دەزانم کارە ساتی بۆ کاکەردی زراری دەڵی پاشای وڵاتی ئێرانی خۆشەویست بۆ فەریخان و سەعەر ئێرانی چاوانە حەسەن خەیلانی کەکە بڵندی حەسەن گەردی دووبارە حەسەن خەیلانی کەکە بڵندی خۆشەویست ئای لە بەراو چاوەی دەمرم دەڵی چاوی هەڵۆیە و لە بەراو سنگەی دەمرم پانە دەڵی سەکۆیە و خدا بۆ خۆی دەزانێ وارەی لە ژێ سێگۆیە و بەداخەوەی جێشتم بەو گەرماینی وەڕۆیە و بەرەو ئێرانی ڕۆی بۆ ماوات و شنۆیە و بۆ بەندەڵاڵخانە زۆری شایی بەخۆیە وایەدار بێ گۆڤن چاوم لە لوتفی تۆیە سڵاو لە تۆنی موانتانەی ئەو سەنگەری تا تۆیە ئای هەی لەو کچە تێمەم لە تاوانی مردیمەم گەنجێکی چاردە ساڵم ئەو کچە پیری کردیمەم ئاگام لە خۆم نەمایە شەوەک تێر نەنووسیمەم خەڵکی زۆر لەومان دەکەن دەڵێنە پڕەت خەشیمەم سنگ مەیدانی فوتباڵێ بەدایمە پڕ لە تیمەم عەمەی لیواتای بەدڵ و ژیان سوکەویمەم بۆ ڤەندی دەڵاڵخانە لە بۆ ئێرە هاتیمەم پایەدار بێ عەبۆ دەیناسم چەند مهمە کوڕی حەمید بایزیە پشتم بەوی قایمە ئەو شۆ زۆر دڵم خۆشە لا یاردی زراریمە فەرات زێرەبانی پایەدار بی خۆیە بەدڵ و ژیان سوکەویمەم بژاری تاڵی ڕوو بە ڕووی دانیشتیمەم ئەو هەیرە بۆ زود دەکەم دەبی بەڵێ سەیبرایمە بۆ ئاگرینی فەیزە ئەو شۆ میوانی ویمەم شادی عەمەر ڕەشید پشتم مەنگ و قایمە ڕێبوار گۆڵی دەدوێنم بەدڵ و ژیان سوکەویمەم
هاي دربد لجانم فريق فرنجي سوامي قادري زلفي كردن خنزري سيزالي لبوخاني أولادي بيغمبري هاي كدري كداري بايلين دلاري ياري نشتن لي كردم أوصل دسمع عسكري زاقر أوصل مدين وردو قرمان بصري بشار دستوري رايا نوبي جيش تصري فايا دربي خوايا شادي ديار أنوري لقل عمي زباري نلايدن بخبري فايا دربي عبوه دايلن بمختصري دايلن بمختصري Yeah. خلاصا الشيخ مهازيري دياني وخويو وكاكا كاروان ملا عمري خوشويست الشيخ مهازير دياني وخويو وكاكا كاروان ملا عمري خوشويست وزياد بي كاك شيخ مهازيري خوشويست ساو مانا هجاي عميدة قروي كاكا حسن خيلاني كاكا بلندي حسن قردي وزياد بي الشيخ مهازيري خوشويست الشيخ مهازيري دياني وخويو وكاكا كاروان ملا عمري يلا هاي ممكن قليلا لني بشند وقيا صايمني سوشت شيدانا بم أقصدن وعبتني وهمو زرقم كنا عروا كل دار بني هزار خوزقم بوخني أقصفن زي تيذني شادي الشيخ مازيري بوتو بتاقيتني كاروان ملا عمري بندا دادني لخوشي مهازيريا ليلة وبقع يوني ليلة وبقع يوني عشيرنا ضلينا باتا وضلينا في حياتها دوين اردك كم فاتا تلفوني بودكم سيم كارتك هي قفاتا بختي من الخريشي انستا وسناب شاتا بيني بيني ملختا نبزاني كزوماتا بين وصلا وجانكم بولختي ممكاتا دايقو بخوي لبرتوا ساورن دو ساعتا خوش بيا مصم دزانم سسر ماتا بين قصن وخداي باشاي قشكايناتا شادي شيخ مازيري بزيادي او خلاتا كاروان ملا عمري داين اصب كارساتا شادي شيخ مهازيري دايلي او انزيباتا دوباره بو كارواني زورغا تبعاتا بجاري تالي او شوبو كزوماتا او عبوين خوش دوي او قوراني خلاتا قوفندر الخانة قوفندر الخانة وطوي دلم بمكاتا وطوي دلم بمكاتا زيادي الشيخ مهازيري خوشويست الشيخ مهازيري دياني بزياد بي وخلاتا وخويو كاكا كاروان ملا عمري بجي الشيخ مهازيري خوشويست ساوانا بجاري ايطالي كاكا عبوي حميد بايزي قوفندي دلال الخاني يلا حرب خوشي الشيخ مهازيري خوشويستو كاكا كاروان ملا عمري ساو مانا كاكا هاوبير كاكا هاوبيري خوشويست كاكا هاوبير سمرگي هاوبيري آسايش بجي شعر ايراني خوشويست بجي أبين خاني خوشويست بجي ساعة خان بجي أبين خان ساو مانا فريق هاي دواي درد بشليرة
ورتێمان لە هەولێرە هاتن مانگ و ئەستێرە غەریبم بێدایە وڵات ماسێکم دەی تێخێرە خۆشە ماچی ئەو یارێ شەو لەسەر قەلەوێرە حەزرەتی ئادەم بێنی بێعکسەی و زەخشێرە شادی شێخ مازیری بێ و قەدەمی بەخێرە کاروان مەلا ئۆمەری هەڵنایە دڵێ شێرە دووبارە شێخ مازیر بەندی منە و هافێرە بۆ حەسەن خەیلانی بۆی دەڵێ من چەندێرە بۆ بەندی دەڵالخانەی تەسویرکەن بەو کامێرە پایەدار بێ گۆڤەن لەو بەندەی جێڕادێرە سڵاو لە تۆنی منتانەی مەشهورە لەو هەولێرە مەشهورە لەو هەولێرە کاکا سیراز خەیلانی خۆشەویست دەستوری حەسەن خەیلانی بۆ کاکا سیراز خەیلانی خۆشەویست بژی شێخ مەهازیر بۆ کاکە بژاری ئیتاڵی و کاکە گۆڤەند و کاکە عەبۆی خۆشەویست و مامە هەردی زراری کاکە فەرهادی زێرەڤانی بۆ ستافی کافتریای شەوانی شۆڕش خاوەنی کاکە ئاگریز و پەیج هەمەڕەش کاکە ڕێبوار گۆڵ بە زیادوی شێخ مەهازیری خۆشەویست شێخ مەهازیری دەنی بۆ کاکە دیار ئەنوەر و کاکە عەمەی جەباری خۆشەویست حەسەن خەیلانی بۆ کاکە سیراز خەیلانی دووبارە بۆ سیراز خەیلانی بە زیادی بژی کاکە بوات تەکسی هەر بۆ ڕێبین ئەڵمانی ئای مات و غەمبار و فەستم شەیدای دوو چاوی مەستم قوربانی نەعزوونی گات هەرچێکی دێت کە دەستم بەجێم مێڵە هەناسم بزانم و کەستم هەرچی دەکەم و ناکەم تێناگەی لە مەبەستم ئەو شەوەم لە یاد ناچێ پەیمانت لەگەڵ بەستم ئەو هێوارم لێ بڕۆ سبەینێ لە خەوێ ئاستم سۆڕ بزانم دەکوژرم ڕۆعم دێخ بەسەر دەستم هەر پایەدار بێ عەبۆ هەر ئەوە چاوی ڕاستم بژاری ئیتاڵی ئاڵی بەلەم مەبەستم بۆ کاک دیار ئەنوەریا من پشتی پێ دەبەستم لەگەڵ عەمەت زەباری دەیڵم بەند و هەڵبەستم پایەدار بێ دڵبەند قەت ناڵێم لەوی پەستم شادی شێخ مەهازیری هەر ئەوە خۆشەویستم دووبارە شێخ مەهازیر قەت ناڵێم لە تۆ پەستم کاروان مەلا ئۆمەری دەیڵم بەند و هەڵبەستم ئەو هاوبیرم خۆش دەوێ ئاڵی بەلەم مەبەستم هاوبیری ئاسایش قەول و دروست و ڕاستم هەر پایەدار بێ گۆڤەن ئاڵی بەلەم مەبەستم لێرە پایانەی دێنم ئیدی دەڕۆم هەر دەستم بەخوای گەلێک ماندیمە و ئیدی دەڕۆم هەر دەستم